پارتی دیموکراتی کوردستان ناوێکی ئاشنا و حیزبێکی دیرین بەڵام بە کردار گەنج لەگەڵ پارتەکی دیێرین گفتوگۆ دەکەین دکتۆنااسە چوارخل بەرپرسی پەیمانگایی کادیرانی حیزبەکەی بووە ئەو دەڵێت لە پارتی بوون کوردایەتی و هەستی نیشتتیمان پەروەری دەبینم کۆکەرەوەی ئەو ڕێکخراوانەیە پارتی ڕێکخەری ناوماڵی کوردە پی هۆکاری یەک بوونی ناو ماڵی کورددە لە وەختەدا کە پارتی دیموکراتی کورد دامەزرە بە سرۆکەتی بازانانی نەمر، بۆیە پارتیبوون بە قەنەعەتی من ینی کوردبوون، ینی کوردایەتی ینی خەبات لە پێناوی کورد و کوردستان. پارتیل١4 ساڵەی تەمەنیەوە دەەیەوێت بە هەوادار و لا یەنگرانی بڵێت بەردەوامین لەهێنانە پێشەوەی گەنجانی خوێنگەرم و. کادیرە دێرینەکانی شمامان ل یاد نەکردووە ئەما ڕوانگەی ننگۆڕی حیز بەکەیە با یەغدان بە کادررە دێریینەکان ینی فرامۆژ نەکرێن پشتۆ نەخرێن ولا هەمان کاتە پگیری کردنن با یەخدان بە بەنگنج چونکە بمانەویان نەمانوێ گەنگجی ئەمڕۆ یان قوتابی ئەمڕۆ، سکەدەی ئایندن. من هەموو جارێک لە ناو پیمانگەی کادررانرس کە ئەهات لە نەخلەکەەوە ئەموو ئێوە ئششاالله هەمووتان ئەبنە سەرکەەی ئەم حب، ففعلل ئێە لە ئەندامانی سەرکردایەتی و مکتتەی سیاسی پارتی ئێمە لە پەیماگەی کادیران دەچونە ئێسە ئەوانە سکردایی خسببی ئێمەدان. ماوە سەرۆشی فراکسیۆنی دکتۆرناسیە غەفور کە ماوەی چەند ساڵێک لە خولەکانی سەرایی پەرلەمانی کوردستان. سەرۆکی فرراکسۆنی پارتی بووە دەڵێت پارتی کاتێک لەگەڵ پەرتەوازە بوونی نێوماڵی کوردنییا بۆۆی زۆزار بەرژەوەندەکانی کردۆ تا قوربانی یکریزی لایەنە کوردستانیەکان دەستبەرداری هەندێک لە مافەکانی خۆمان بووینە لە پێناوچی لەپێن و بەژەوەندێ باڵەکان گەری کوردستان هەروە ئێستاش وەکو ئامەژم پێدا ینی ئێمە هاتوینێ لەگەڵ براکانی ترمان لە خزبەکە کوردستانەکان تەقریبان وەکو یەکمان ئێمە چەند وەزیمانەی ئەوەش ئەوەندە وەزیریانەیە ینی ئەمە ئەمە مانە ئەو نییە تەنااز لە بە قەنعاتی من نەخێر ئەگەر بەتەنازلشتشی حسابکەین نەخر ئەمە تازول نییە بەڵکو ئەمە لە پێناوبژەوەندێ باڵەکانی گلی کوردستانە. ئێسااش نەچوو بچێ پارتی دیموکراتی کوردستان لە هەلومەرجێک دامەزرا کە هیچ حیزبێکی کوردی لە هەریمی کوردستان نەبوو لە هەناوی شکست و ناومێدی گەلی کوردستان و. دوای جەنجی جیهانی دووەم لەدایک بوو پارتی لەسەردەستی بازانانی نمر دامەزرا لە سەتای دامەزرانندنیەوە توانی وێتی تەواوی کوردستانیان بە هەموو جیاوازەکانیانەوە کۆپ کاتەوە ئارەسەحمت کوردستان 24 هەولێر